دەگەڕین و لای پامنێرمان هێرۆ ئێستا ئامادەیە دیارە لە کاژمێر 12 شەوی رابردووەوە بازگەکانی هەولێر و پارێزگاکانی دیکە داخراون و هێرۆ باسی ئەومان بۆ بکات تۆ ئێستا لە بازگەی دێگەڵیت لەگەڵمانە و دۆخی بازگەکە چۆنە تا چەند کارئاسانی بۆ هاوڵاتیان کراوە بۆ حاڵەتە پێویستەکان بەڵێو کاتتان باش داوای برنەوە بەهۆی پسرانی هێڵەکانەوە هەروەها نەبوونی هێڵی شەبەکەی تایبەتەوە پەیوەندەکەمان لەگەڵ ئێوە پسرا ئێمە ئێستا لە یەکێک لە بازگە سەرەکیەکانی بۆ ناو هاتنەوە ژوورەوەی هەولێرین کە بازگەی دێگەڵە بێگومان لە دێگەڵا کە هەردوو پارێزگای سلێمانی و هەروەها شارەکانی کۆی و تەنانەت لە کەرکووش خەڵک لێرە دێنە ناو هەولێرەوە لە کاتژمێر 12 شەوی ڕابردوو بە پێی ڕێنماییەکانی وەزارەتی ناوخۆوە بۆ ڕێگریکردن لە ڤایرۆسی کۆرۆنا جارێکی دیکە بازگەکان و هەروەها پەیوەندی نێوان پارێزگاکان بە تەواتی ڕێگاکانیان داخراوە هیچ کەس ناتوانێت بێتە ژوورەوە هەڵبەت ئاماژەیان بۆ کرد کە لە دوێنەوە تیمەکان بە تایبەتی تیمەکانی ئەمنی و هەروەها بەرپرسی بازگەکانیش ئاماژەی بۆ کرد کە هاوڵاتیانی کە لە دەرەوەی هەولێرن پێویستە تا کاژمێر 12 بگەڕێنەوە ناو هەولێر بە هیچ شێوازێک ڕێگەیان پێ نادرێت ئەوەی کەچێن ئەو کەسانی کە ڕێگەیان پێ دێوە تا چەندە هاوکاری خەڵک و هەروەها هاوکاری هێزامنەکان و وەزارەت تەندروستی بەردەوامە بەڕێز ڕای ساڵم بەڕێوەبەری بازگەی دێگەڵە لەگەڵمان بێت ئەگەر بۆمان باس بکەیت کە هەندێک کەس ڕێگەیان پێ دەدرێت کە لەم بازگانەوە بڕۆن چێن ئەو کەسانی کە زیاتر هاوکاری دەکرێن وا ڕێگەیان بۆ کراوەیە بۆ ئەوەی کە بێن بڕۆنە ناو هەولێر سەرەتا بەخێرهاتنتان دەکەین ئێمە وەکو بازگەی دێگەلە لە تا کاژمێر 12 شەو ڕێگەمان بۆ هەموو خەڵکدا کە گەرانەوە لە دەرەوەی شاری هەولێر بوون بەڵام لە 12 شەو بەدواوە ڕێگە بە هیچ خەڵکێک نادرێ کە بێتە ناو شاری هەولێر و زۆر سوپاسی هاوڵاتیانی هەرێمی کوردستان دەکەین بە تایبەتی خەڵکی خۆشەویستی خۆمان کە پابەند بووینە و هاوکارمان بووینە پێشمان خۆش هەروەها بەردەوام بن بەنسبەت ئەو کەسانی کە ڕێگەیان پێدەدرێت لە بازگەکان کەسانی دیبلۆماتکار ئەوانە ڕێگەیان پێدەدرێت هێزی سەربازی تیمی ڕۆژنامەوانی و هەروەها ئەو کەسانی کە فۆرمی ئۆنلاینیان پرکردەوە فۆرمی وەزارەتی ناوەخۆ ئەوانیش هەموویان بەڕێکاری تەندروستی داخلی شاری هەولێر دەبن بۆیە لێرەوە سوپاسی هەموو هاوڵاتیان دەکەین پێشمان خۆشە لەسەر داوای بەرپرسی بازگەکانی هەولێر بەڕێز مقەدەم سەلام ئیبراهیم کە خۆیان لەو ڕێگەیانەدەن خۆیان هیلاکەن لەبەرەوەی لێرە ڕێگەیان پێ نادرێت زۆر سپاسیان دەکەین هیوای چاکبوونەوەش دە بۆ هەموو نەخۆشان دەخوازین کە لە مستەشفیەکان ئێستا سپاس دەکەم ئەبێ ئێستاڤان ئاماژە بۆ بکەم جیا لە تیمەکانی ئاسایش و هەروەها بەرپرسی بازگەکە کە لێرە تیمەکانی تەندروستیش بەردەوام لەم بازگانانە بوونیان هەیە و پشکنی ئەو کەسانە دەکەن کە دێنە ئێرە هەر کەسێک بێ بە شێوازێک زانی ئەم بەرزە وەکو پزیشکێک ماندوونە بن دەبینی کە ئێوە سەرقاڵی پشکنینە هاوکاری خەڵک تا چڕادێکە و چ قسێکتان هەیە بۆ هاوڵەتیان بە تایبەتی کە لە بازگانی وەڵاهی بەخێر بێن سەرەتا هیوادارم یعنی پابەند بن یعنی پابەندبوونیان لە پێشنامەوە شتێکەوە و سستەکانش تا ڕادەیەکی زۆر باش لە حاڵەتەکە تێگەیشتوونە کەسی وەک سەرەتانیە ستەکانە پابەند و تا ڕادەیەکی زۆر باش پابەندن بەڕێنماییەکان و لەگەڵ ئێمەش هاوکارم زۆر هاوکارم زۆر باشە ستەکانە سپاس دەکەین هەروەکو ئاماژەمان پێکەم تیمەکانی تەندروستی ئەمە تیمەکانی ئاسایش لە سەرجەم بازگەکان لە پێشوازی دام هەروەها هەروکو خۆشیان ئاماژیان بکر ڕێگا بە هەموو کەس نادرێت تەنها ئەو کەسانی کە لە ڕێگەی فۆرمی ئۆنلاینەوە ناویان تۆمار کراوە ئەو کەسانی کە ڕاگەیاندکاران تیمەکانی تەندروستی هێزەکانی ئەمنی بۆیان هەیە کە بێنە ناو هەولێرەوە هەروەها لەلایەن بەرپرسی سەرجەم بازگەکانی هەموو بازگەکانی هاتنە ژوورەوەی ناو هەولێر ئاماژەی بۆ کرد کە عەقید سەلەم داوا لە هاوڵاتیان دەکات نەخۆیان ماندووکە نە هێزا ئەمنیەکانی و نە تیمە پزیشکەکانیش خۆیان لە ڕێگاکان نەدەن چونکە بە هیچ شێوازی ڕێگایان پێ نادرێت سۆڤان بازگەی شێراوە بازنەی سەرەکی بڵێ بازگەی سەرەکی هاتنە ژوورەوەی ناو شاری هەولێر و بەگشتی هەولێرە بە تایبەتی لە باشوور و ناوەڕاستی عێراقەوە کە بێگومان خەڵکێکی زۆر پێشتر دەهاتن هەروەها لە ڕێگەی کەرکووکیشەوە لە کاتژمێر 12 شەوە بە پێی ڕێنماییەکانی وەزارەتی ناوخۆ کە دەری کرد بۆ ڕێکارەکانی بەرەنگاربوونەوە ڤایرۆسی کۆرۆنا ئەم بازگەش بەگشتی داخراوە ئەوەی کە دەبینن لێرە بازگەکە تیمەکانی ئاسایش لە ئامادەباشی هەروەها تیمی تەندروستیش تەنها بەرهەڵگرەکان لێرەوە هاتووچۆ دەکەن بۆ زانیاری بینەرانی کوردستان 24 کە ئەو بارهەڵگرانە کە کەلوپەلو پێداویستی لە هەولێر و دەبەنە دەرەوە بە پێچەوانەوە دەیهێننە ناو هەولێر تەنها ئەو کەسانە ئەو باڕی هەڵگرانە بۆیان هەیە هاتووچۆ بکەنەوە تەنها کۆمەڵە کەسی ڕێگە پێدای دیکە وەکو بازگەکانی دیکەی ناو هاتنە ژوورەوەی هەولێر ئەو کەسانی کە لایەنی دیپلۆماسی و ڕێکخراوەکان و هەروەها تیمەکانی
ئاسایش و هێزەکانی پۆلیس و تەندروستی و کۆمەڵە کەسی گاکە بە تایبەتی ئەوانەی کە لە ڕێگای ئۆنلاینەوە فۆرمی تایبەتیان بۆ هاتنە ژوورەوەی ناو هەولێر پڕکردووەتەوە. کۆمەڵە دەنگۆشە بوو کە باسی لەوە کرد شوێنە گەشتیارەکان گەشتیاری عەرەب هاتووە و خەڵک لێیوان بۆ عەرەب دەبێتە ژوورەوە، بەڵام ئەوان ئاماژەم بەوە کرد کە هەم وتەبێژی دەستەی گەشت و گوزار قسەم لەگەڵاکەوتی بە هیچ شێوازێک گەشتیار لە شارەکانی دیکە بەغدا و ناوەڕاستی عێراقەوە نەهاتوون، سەردانی هەرمی کوردستان و پارێزگای هەولێریان نەکردووە. بۆ زانیاری زیاترەوە کە چێ دیکە ڕێگە پێدراوە پەیوەندیەکانی ئاسایش و هەروەها لەلایەن پەیوەندیدارەکان لەگەڵ تەندروستی بە چ شێوازەکە نەقی فەهمی لەگەڵ ما دەبێ، نەقی فەهمی ئەگەر ئاماژە بەوە کەی تیمەکانی ئێوە بەردەوام لێرە لە ئامادە باشیدا کە بۆمان باس بکەن کە لە کاتژمێر دوازدە ئایا ڕێگەتان بە کەسانێکدا و بە هیچ کەسێکدا بێتە ژوورێ، و ئەگەر ڕێگەشتان پێداوە چێن ئەو کەسانی کە دێنە ناو هەولێر؟ پێشەچی بەخێر بێن سەرچاوە، بەخێر هاتنتان دەکەن. ئێمە لە کاتژمێر دوازدەی شەوەوە بڕیاری وەزارەتی ناوخۆ بەرز پارێزگاری هەولێرمان جێبەجێ کردووە، ڕێگەمان بە هیچ کەسێک نەداوە بێن بۆ ناو شاری هەولێر. بەڵام پێش دوازدەی شەو ئەوانەی لە دەرەوە مابوونەوە ڕێگەمان داون و هاتوچوان ئاسایی بووە تاکو دوازدەی شەو. ئەوە کە دەبن تیمەکانی تەندروستیش لێرە ئامادە و کەسانی کە دێنە ئێرە، ئایا پشکنەی تایبەتی ئێمە دەکرێت؟ تیمەکانی تەندروستی بەردەوام لێرە بوونیان هەیە، هەر کەسێک بێت ئەوانەی موافقەی وەزارەتی ناوخۆ و بەڕێز پارێزگاری هەولێریان هەیە و ئەو کەسانەی کەوا نەخۆشن و پێویستیان بە چوونە بۆ هەولێر ئەوە پشکنینیان بۆ دەکرێت و ئینجا داخل دەبن. کۆمەڵە دەنگۆ هەبوو هەندێک خەڵکی قسەیان کرد بکە لە شوێنە گەشتیارەکان گەشتیاری عەرەب بینراوە، ئایا لەو ماوە جگەلەوە کە لەمڕۆ قەدەغەکە ڕاگەیەنراوە نێوان پارێزگاکان، ئایا پێشتر گەشتیاری عەرەب لێرەوە کە ڕێگەی سەرکی واتنە ناو ژوورەوە، ئایا عەرەب هاتووە؟ لە ماوەی قەدەغەی هاتوچۆ ڕاگەیەندراوە هیچ گەشتیارێکی عەرەب لێرە داخلی شاری هەولێر نەبووە. ئەوانەی دەچن بۆ شوێنە گەشتیاریەکان ئەوانن کە مقیمن لە هەولێر، دانیشتووی هەولێرن و دەچن بۆ گەشت و سەیران. قسەیەکتان بۆ هاوڵاتیان هەیە بە تایبەتی کە دانە لەو بازگانەوە تێپەڕن شتێکیان پێدەڵێت؟ ئێمە داوا لە هاوڵاتیان دەکەین ڕێنمایەکان جێبەجێ بکەن و هاتوچوو نەکەن، وە تا هاوڵاتیان بە شێوەیەکی زۆر باش هاوکارمانن و بەردەوام لەلایەن بەڕێز بەرپرسی بازگەکانی هەولێر ڕایسەلام ڕێنماییمان دەکرێت کە ڕێز لە هاوڵاتیان بگرین و ڕێنمایەکانی وەزارەتی ناوخۆ جێبەجێ بکەن. هاوڵاتیان زۆر هاوکارمانن و زۆر پابەندن بە ڕێنمایەکانەوە. نەقیفەهمی بەرپرسی بازگەی شەراوە لەگەڵ مابوو. سۆڤان هەر وەکو ئاماژەم پێ کرد وەکو دەبینن تیمەکانی ئاسایش هاوکاری لەگەڵ تیمەکانی تەندروستی بەردەوام لە ئامادە باشیدان و لەو ماوەشدا کە دیاری نەکراوە تا چەندەی دیکە، بەڵام لەم ڕێگا و لەم بازگەوە ناتوان هیچ هاوڵاتیەک بێتە ژوورێ، وێ داوا لە هاوڵاتیانەکەن کە خۆیان لە ڕێگاکە نەدەن و گرفتیش دروست نەکەن و هەروە داوای هاوکاریش نەکەن بۆی کە بێنە ژوورەوە. هاوکارم هێرۆ مەولودی کە لە گەشتەکانی هەواڵ لە بازگەکانی چاردەوری هەولێر لەگەڵمان بوو.